بەڕێزان ئەم کاتە و هەموو کاتێکتان باش، سپاس بۆ ئامادەبوونتان، پێزانینمان هەیە بۆ کەناڵەکانی ڕاگەیاندن کە هەمیشە بە دەنگمانەوەیەن بۆ تەواوی بۆنە و چالاکیە ژینگەیەکان. دووبارە سپاستان ئەکەین، سپاس بۆ هەموو ئەو کەسانەی کە گوێیان لێمانە. بەڕێزان وەکو ئاگادارن لە مانگی دەی 2020 دا نووسراوێکی دەستەی پاراستن و چاککردنی ژینگە کراوە بۆ سەرجەم فەرمانگەکانی ژینگە لەسەر ئاستی پارێزگاکان، بە مەبەستی دروستکردنی بۆردی ڕێکخراوە ژینگەیەکان، وەکو ئاگادارن 220 ڕێکخراوی ژینگەیی بەپێی داتاکانی فەرمانگەی ڕێکخراوە ناحکومییەکان لەسەر ئاستی هەرێم هەیە و لەسەر ئاستی پارێزگای سلێمانیش نزیکی 61 ڕێکخراوی ژینگەیی بوونیان هەیە کە هەندێک لەم ڕێکخراوانە لە ئێستادا چالاک نین یان بوونیان نەماوە و هەندێکیشیان زۆر چالاک و ماندوونەناسانە کارەکانی خۆیان بەڕێ دەکەن. دەستەی پاراستن و چاککردنی ژینگەیش بە ئامانجی دروستکردنی کارکردن لە پێناو ژینگایە بە شێوی یەک تیم و بە بە شێوەیەک کە بتوانین بە هەماهەنگی خزمەتی زیاتری ژینگە بکەین ئەم نووسراوەی کردووە کە ئەبێ لەسەر ئاستی هەر پارێزگایەک بۆردێکی ڕێکخراوە ژینگەیەکان دروست بکرێت کە بتوانێت مانگانە کۆبوونەوە لەگەڵ فەرمانگەی ژینگەی پارێزگاکان بکات و وەرزانەش کۆبوونەوەی ئاسایی خۆی هەبێت لەگەڵ دەستەی پاراستن و چاککردنی ژینگەدا بە هەبوونی نوێنەری ژینگەی پارێزگاکان. بەو ئومێدەین ئەم ڕاگەیاندنی ئەم بۆردە لەسەر ئاستی پارێزگای سلێمانی و هەڵەبجە خزمەتێکی بەرچاو بە ژینگە بکات، ئەو کارە تەواو نەکراوانەی کە هەمان بووە بە بە هەماهەنگی بە شێوەیەکی وردتر و بە بە شێوەی یەک تیم خزمەتی ژینگەی پێ بکەین و بتوانین لە ئایندەدا خزمەتێکی بەرچاوتر و دڵسۆزانەتر بە ژینگەی پارێزگاکە هەردوو پارێزگاکە بکەین. ئێمە لە دوای ئەو نووسراوەی دەستەی پاراستن و چاککردنی ژینگە کە ئاراستەی فەرمانگەی ژینگەی سلێمانی کردبوو، دوای سێ کۆبوونەوە لەگەڵ بەشێک لە ڕێکخراوە تایبەتەکانی ژینگە لە سلێمانی و پارێزگای هەڵەبجە، کۆتا جار گەیشتینە ڕێککەوتن لەسەر دروستکردن و ڕاگەیاندنی بۆردی ڕێکخراوە ژینگەیەکانی سلێمانی و هەڵەبجە. ئامانج لە دروستکردنی ئەم بۆردە وەکو کاک دیاریش ئاماژەی پێکرد، زیاتر هەماهەنگی، یەکهەڵوێستی، خزمەتکردنی بە ژینگەیە لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە. لە ماوەی ڕابردووە بەشێک لە ڕێکخراوەکان بەڕاستی جێدەستیان دیار بووە، ئەکتیڤ بوونە لە بواری ژینگەیە، بەڵام هەندێ هەڵوێستی یەکدەنگی پێویست بوو هەبێ، بۆیە ئومێدەوارین ئێمە لە دوای دروستکردنی ئەم بۆردە ئەو ڕێکخراوانەی کە بەشدار نەبوونە لەگەڵمانە و تایبەتن لە بواری ژینگە کارەکەن ببنە ئەندام لامان، دەرگامان کراوەیە و ئێمە وەکو بۆردەکە دەستەیەکی ڕاوێژکاری حەوکەسیمان پێکهێناوە و پۆستی باڵاش یاخود پۆستی یەکەمیش وەکو هاوسەرۆک دیاریمان کردووە. بۆردەکە کۆبوونەوەی بەردەوامی هەبێ یاخود بڵێین وەرزی هەیە و لەگەڵ ئەو لایەنە پەیوەندیدارانەی کە تایبەت بە ژینگە و غەیری ژینگەن ئێمە هەماهەنگی باشمان هەبێ لە ئێستا بەدواوە. و بەشێک لەو کارانەی کە ئێمە بەنیازین ئەنجامی بدەین ئەوەیە کە لەسەر ئاستی پارێزگای سلێمانی و هەڵەبجەش ڕاپۆرتی تایبەتمان هەبێت لەسەر ڕەوشی ژینگە و هەماهەنگییەکی باشمان هەبێت لەگەڵ دەزگاکانی ڕاگەیاندن و لە ئێستا بەدواوە هەر مەترسییەک یاخود هەر گرفتێکی ژینگەیی هەست پێ بکەین لەسەر ئاستی هەردوو پارێزگاکە ئێمە وەکو بۆردەکە بۆ کەناڵەکانی ڕاگەیاندنی ئاشکراکەین. ئومێدەوارین لە ئێستا بەدواوە هاوڵاتیانیش هەماهەنگ بن لەگەڵمانا و دەزگاکانی ڕاگەیاندنیش بە هەمان شێوە. ئومێدەوارین ئەوەی کە لە ڕابردووە بە تاک لایەنە وەکو ڕێکخراوەکان کردبێتمان لە ئێستایا لە لە بۆردەکەیا چڕی کەینەوە تەنها ئامانجەکەشمان لێی ئەوەیە کە خزمەت بە ژینگەی سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە بکەین. زۆر سوپاستان ئەکەین. ئێستا مامۆستا ئامینە هاوسەرۆکی بۆردەکە وتەیەکی بێ. دیارە ئێمە ئامانجمان زۆر چڕ کرد ئامانجەکانمان چڕ کردۆتەوە لەم بۆردی ڕێکخراوی ژینگەیەکاندا دیارە ئێمە تموحی گەورەمان هەیە لە باشترکردنی ژینگەی شاری سلێمانی و هەڵەبجە بۆیە پێمان باش بوو دیارە ئەم کۆنگری ڕۆژنامەوانیە بۆ ئەوەیە کە کۆمەڵانی خەڵکی کوردستان و هاوڵاتیانی خۆشەویستی شارەکانمان ئاگای ئاگای لەم لە ژینگەی شارەکە بێ و هاوهەمەنگیمان لەگەڵا بکەن، هاوکاریمان بکەن لە باشکردنی ژینگەی شارەکەمان و هەموو ئەو خڵوقاتانەی ئایا خڵوقاتی ژینگەی بێ سروشتی بێ یاخود دەستکرد بێ ئێمە بتوانین ڕووبەڕووی ببینەوە بە هەموو لایەکەوە. باشترکردنی ژینگەی شارەکەمان بە هەموو لایەکمان ئەکرێ، دیارە بە لایەنی پەیوەندیدار لە حکومەتی هەرێم و بە لەسەر ئاستی هەرێم بە ڕێکخراوە ژینگەیەکان ئەکرێ بە فەرمانگەی ژینگە، من لێرەوە سوپاسی فەرمانگەی ژینگە ئەکەم بە تایبەتی کاکە دیار کە دەورێکی باڵای هەبوو بەڕاستی لە بەرەو پێشچوونی ئەم بۆردە و سوپاس بۆ هەموو لایە دەستخۆشی لە هەموو لایەک ئەکەم دەستان خۆش بێ ئامینە ئەحمەد محەمەد لە سەرۆکی بۆ هینەکە هاوسەرۆک لە لەم بۆردە دەستخۆشی لە هەموو لایەک ئەکەم.